ماوەیەکی زۆرە پرسی سەربەخۆی هەرێمی کوردستان و کوپرسێکی گەرم دەوروژێنرێ. ئەوەش لە کاتێکدایە کە حزبە باڵادەستەکانی هەرێمی کوردستان لە بەغدا داوای پۆست دەکەن و لە پۆستەکانیان خۆش نابن. ئەوەش بۆتە مایی سرنج و تێبینی هاوڵاتیانی دەڤەری گەرمیان. ئەم هەنگاوە پێویستی بە ڕەزامەندی ئەقلیمی و دەولی هەیە، ئەبێ زەمینەش لەبار بێ بۆ ئەوەی ئێمە بتوانین ئەعلانی دەوڵەتی کوردی بکەین. بە بۆنەی پۆستەکان و بەڕاستی ئێمە کورد وەکو پۆستەکان لە وزارەتەکانی عێراقەوە هیچ دەورێکی وای نییە بۆ دەستکەوتی حزبی و شخصیان، بۆ بەرژەوەندی نەتەوەی نییە بە ڕێی من. سەراحە هادەشی یعنی حەسەب ڕێی شەخسی مەیسر يعني افضل ان يكون اقليم كردستان مستقل اداريا ويعني كحكومه لان اقليم كردستان بي خاتو زهرا تميمي وكو روزنامه نوسي شي نو دولتي اما جبو دكا بو خوي وكو تاشي عربي لقال ودايا كهرمي كردستان سرب خوبي بو بي كهرمي كي ارامو هاوكات هرمي كي دوله منده بلام نشي شاردو بو خوي بلايو سيره كه هرمي كردستان داوي سرب خوي دكيو هاوکات داوای پۆستی باڵاش دەکرێت لە بەغدا. لەگەڵ هەنگاوەکانی عەبادی سەرۆکوەزیرانی عێراق بۆ پێکهێنانی حکومەتێکی تەکنۆکرات، کۆبوونەوەکانی نێوان دوولایەنە دەسەڵاتدارەکەی هەرێمی کوردستان دەستی پێکردووە. ئەمجاریان بۆ ئەوەیە کە پۆستەکانی خۆیان لە بەغدا بەدەست بهێننەوە. طبعاً نداوای سەربەخۆیی وایە نە پۆستەکانی بەغاژ وایە، ئەوانەی کە لە بەغانەوە تا هیچ ئیشەکیان نەکردە دەربارەی بودجە، دەربارەی وڵاتمان، خاکمان. بەڵام ئەوەی ئەمانیش کە داوای سەربەخۆیەکەن هەم هیچ هەنگاوێکە نەنابووە سەربەخۆیی. دیارە لە یەکترازانی ناوماڵی کوردی وامان لێکا کە ئێمە گوتارمان یەک نەبێ بۆ ئەو سەربەخۆیە. بەڕاستی ئەتوانم بڵێم ئەوە کارێکی باش نییە کە ئێمە لە بەغای ئێستاداوای ئەو پۆستانە بکەین کە ئێستش لە کوردستانیش ئیدعای ئەو سەربەخۆیە ئەکەین. بەڕاستی ئەمە لە یەکترازانی ناوماڵی کوردی من پێم وایە. ئەگەر داوای سەربەخۆی کوردستانەکەین، ئێمە بتوانین جارێ لەسەر مێزی گفتوگۆ کۆبینەوە، ناوماڵی کوردی یەکخەین، بتوانین ئەو هەموو خەیران و کێشانەی لە کوردستانە هەیە هیچ نەوێ هەنگاو بە هەنگاو بەرەو پێشی بەرین متمانە و پشت بە خۆمان ببەستین، اینجا داوای سەربەخۆی بکەین و داوای سەربەخۆی شەکەین. چۆن ئەتوانین داوای پۆستی باڵا و پۆستەکان لە بەغا بکەین؟ ئەگەرچی بەدەستێنانی سەربەخۆی لە هەرێمی کوردستان سرەتا ئەوەی پێویستە کە ماڵی کورد و گوتاری کوردی یەک بخرێ، بەڵام تا ئێستا هەنگاوی لەو جۆرەش نەنراوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.